سلطان لبیوم کاتتان باش من دانا کمالم خوشحالم ل پروگرامی کی تری ایوار سلیمانی ل گلتانم توریم برنامه من گفتگو قصه کردن دبیت لسر چیروکی نوی کردی به میوانداری زوربرس پشتیوان هلبجی چیروگنوس که به خوشحالی و استا ل استودیوی کانال سلیمانی ل من میوانه کاک شوان بخیر بیت زوس پاس دانا یا زوس پاس بو برز زوس پاس بو کانال سلیمانی زوس پاس دوباره بخیر بیت پس رتا ل او دسپی کوم زنگ چیروکی نازم بلم ایوه هن امنوه یا چیروکی امنوه نویه بو تایستان ناسراوه یا خود با دیدی ایوه کاتی ناساندنی چیروکی ایوه ماوه چکا بیرمان نچه باز لچیروکی دهی دوی دوزاره کانکه بله ایا وکو پیوز بون ناسراوه یعنی حوکاری امن ناساندنی چیه؟ اتوانم بلم چندین حوکاری هی اتوان بلم یعنی چندین دروازه و باو پرسیاره بروین که اکری يعني يكم هو كار خومن بين يكم هو كار خومن بين ك بيش وك بيز وك بيز نهات انت بيش هو بود دستا و دست كردني ام نوي لغل او بيش خومن يكم هو كار يمين يمين شي مسان يم نوي اكري اكري كم ترخيمان هو بل روكاري لاو كردنو بانغ شكن بو خومن ايش كردن بو خومن كومل كم كوريمان هي دو همين شان كوتو تسر رخنگران رخنگران وقت پیویز کاریان لسه ایمان نکردو وقت پیویز خوانویان بو نکردو بس که کشتیوان افهم که رام راد اگرم بو خالی یکمت گروپی روانگو گروپی پیجو لما وی پین سال بوده سال اسپی خوان تاو دال ادبیاتا که او فراغه ها بو بس ایو بیست بو بیستو دو سالا یعنی لما وی بیستو دو سالا نتوان راو وقت پیویز ایو خوتان بن وقت چی رو نوسانی نوی؟ بله منیش بوی یکم حکارم خصه اصوی خومن یعنی خومن یعنی خومن کم ترخم بوین لچندین روی و لچندین روی کم ترخم بوین پیه چی روانگا بلین در فتحی باشتیان هاو بیه پیه چی بلین گروپی کی باشتر بو بین توکم بو لنیوان خواهنا ایشان لسر یک کرده بیه کمال اشتیان کردو اینجا غذاکی فضای سلیمانی اوی بو رخصاندن او هلی بو رخصاندن بلام ایم ام نوی هست کم پرتوازین هست کم یعنی هر دوان من ولش شونه گیرن هر دو کس من ولش شونه کیم پرتوازین کنین گروب نین بلن اوان ایشان کلا سر خویان ایشان کلا سر ایش کانیان بس ایم او کو خومن او کوی کوت میکم خال کم ترخمی خومن کم بس بد رجای میجوی ادبی کردیش قناغی چیروک بو خوی فراغی که هر تیاب و حتی با نمونه کمالگ لچیروک نوسانی کرد بتوانن او فراغ پرب کنه و بدلنیای یعنی چیروک بیزگا یما هر ل اوی پیش یمش هر کشه ها بود چیروک هر بدری جایی خوناخ کنی نوسین چیروک هر کشه ها بود چیروک هر جور لغامز بود چیروک وقت پیویز نبود بلام لحکای دو ما رخنگران نیانتوانی و وقت پیویز ایش دسر ام نویب کن و پیوز ایشان سر نکردیم رق نگران تقریبا اوانج بون به چند دسته یک و پیوندی بلین پیوندی به شخصی و هی که ایش لسر کردن نیم این ما بسته با من بلی بون مونه فلان کس رق نگره ایش لسر نوسری خوی اکا او کشکه یعنی او کشکه مانه یعنی رق نگران نهاتون ایش لسر بابتیانه بکن بون مونه چه چی روکی زور باشه چه چی روکی زور بلین جوانه چه چی روکی پیویسته ایشی لسر بکن رخنگران کم من هی با پنجه دست اجمین بس هز نه کن لهمو قناقی که که پشتیوان رخنگر ارکی کی وهای نبو حتا زندویتی با دقیق ببخشه یعن با چیروکی یعن با تکسته یعن با رومانک ببخشه ایما هلم قناقی ایوه یا کنوی نوی چیروک تان نون راوا فراغی رخنگر ما نیه بلکو ایما لطاوی قناقی کانی رخنه بابلین فراغی رخنگر ما نیست اونسا سبا اسماعیل لکتبی چون که استاتیکا شو نخوی باسی و کاله مخابن لبر رخنه لوازی ادبی کردی من چیروک و بگرتوابی جان رکانی که ادب و خوی لبوته که ما و تو یعنی ایمان لهمو ام فراغ من لهمو این یک آیا لهمو قناقه که نبونی رخنه گل لایه و جوانیه؟ بدلنیه وایه بلام لقناقه ایمه زور کمتر ایشی لسه کراوه زور کم تر یعنی لقناقی روانگه اکری بلیم باش ایشی لسه کراوه یعنی ایشی باش کراوه جگه لرخنش لخالی که هوی نناسانی چیروک زیادتر ترجمه کردنه ما بسی لولاتانی تروه
نا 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 يعني ترجمه دقيقه اها بله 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 يعني اوش معني اوش معني يعني توغر بت بدنيا يشغل بناسيني شلون اي ناسيني من او سلام پیژنیارم کرد بو گلایش چیروکان بکری با عربی با انگلیسی با فارسی بوشتان یعنی بو او هر نه علاج او کسانی دینه یره بو فستیوال اگان ل دقی کوردی به اگان ل چیروکی کوردی به به زمانکه خو یان ک بزن چیروکی ام دی ل چ اسکه چیروکی ام گنجان ل چ اسکه ک اوشان بو نکردین یعنی که شخه من او که شخه من بلین هم خو مانین هم رخنگره هم ورجره يعني لشندين لشندين روي كم ترخمي ها بابا اوي چيروكي كردي ايشي خوي بكاتو چيروكي كردي بچده ناو زور باشا كاكشتوان نوي پیش خوتان وقت پیویز هاوكارتان نبو لده ساو دسکردني چيروك بدن اما يك دوام بگره زور جارج محاربه تانکن پیم خوش دي دي اهو وقت چيروك نوسه كنو لو باره يو بسان بداخوا لهمو كايا كان لهمو كايا كان جوري للديكتاتوريه جوري كي يعني من كانو سميتر بيم خوشا هر من بم يعني او كانو سي بي خوشا هر خوي بي يعني دان بيدانان نيه دان بيدانان نيه بون من من اسا ك بيشون يوسيو بان صلا نوسم لا اسا جنج ديت كايا كو انو سي جنج ديت بيشون نوسي جي اوي جي اوي دس خوشي لي بكم جي اوي استايشي بكم جي اوي دستي بغرم يعني بيش يمش او نبوه يعني لا يمشى كما لجيل يمشى بو دواي خمان لجيل يمشى كما بيش يمش كم بو زور بكم يعني من لبير مني دوكس هات بي هاوكاري يمي كربي دوكس هات بي دستي يمي كربي بغير زور جارج بنوسين محاربه كردون بيز قال نوسين هر بليدان هر قصه هر لكورو كوبنو وكان لكورو كوبنو يعني سارت قاتو يعني بجوري واد ليك تو هسكي هيجني تو هسكي هيتشي بيانيه بس زمان كاتك شاي تعقيمي دقي جناك ريب تعقيمي كوتشيروك يعني تشيروك جناك أول شيء هيجي أكاديمي نيا بون من اللي كوينو ياك مانية هاتبن اللي كوينو ياك كديبي لسر تشيروك أم دي أم إن نوايا هاتبن ده تشيرو نوسي أنا بي وتبتان ببي أم بي ورانا أم تشيروك أنا تشيروك نين يعني هيجتكي أكاديمي مانية هيجتك مانية اللي كوينو ياك جورا مانية كهاتبن ببي دق بون بسر مني بلا أم تشيروك أنا تشيروك نين بلام حرت يتنعد يدانا لك ساعتي يدانا الويك رجنا بيت بيشوا هو كاركيم دزنا كوت هو كاري أويك النايا نويت خويا تسليم بقى وبكان بطلني أيوة ياخد أويك أيا نوي هر خويا لأن يوكا يا كيابن وق أويك بيشوا كم خوش أو هو كاريم بيبلي ديكتاتور يتكي يعني أويا نايا نويت دس أو دس بكا نايا نويت دس أو دسي بلين ازمونه خان مکری ده ساده سی نوسین مکری بونه مونه اکری ام ان اوه لزور رو بلين باشتر بی بل لزور رو لروکاری چیروکو باشتر بنوسی بلام کشکا اوه دان پیدانان نیه کشکا اوه ده ساده سکردن نیه کشکا اوه هاوکاری کردن نیه لیرو لوی هی لیرو لوی استایشه کی بچوک هی لشونه که به زمان نگات اوه که لا دنيا اما وقت بيوزني اما وقت بيوزني وقت اوني كتو بي ايشي جديان لسر كي بي خن وي كان بو كي بي غوفاري خا چن چيرو كان خلا يا حسن جني اما هر بلنشتي كي بچوكي دمي هكا زاي هكا زاي زور باش كاك شيون بيم خوش بزن ايو زياتر و كو نوي ني و چيرو مساني ني با يخ با چر رگزك لرگز كان چيرو قدن ايا بلوتا كاركتر تکنیك زمان صحنه باگراوند چی کاملا مرگزانه لچیروکی نویا زیاتر گرنگی پی درید بله وکو استی خوم وکو استی خوم هز نکم لی استی که اویابم یعنی بلین لی استی هلس هلسنگانن بو استی همو چیروکی کنی کم چیروکی نیو کم نه بعام اوی که بری کوتی بی بون وکو ازمون وکو ازمونی خوم وکو اونی بری کوتبم هستم پی کردوه که امنن اوی زیاتریش اثر بلن تکنیک کن زیاتر همو به خلاص تکنیک هرچند من خوام زیاتر هول میاد و هر مرغ زگان بکار بیانم ل همو مرغ زگان شا هول میاد ول زمانه پس اونی منش متابعه چی رو کیم کرد به زیاتر زمان زاله تا وقتی بابلن مرغ زگانی تری چی رو بته کی زیاتر من اش بسر شعریات کرد ول لسر زمان ول لسر شعریات هرچند هول میاد و یعنی مرغ زگان کیش راموز نخام موجود ل جور خان اشتیاب کنم بلام
ئەم نەوەیە زیاتر زیاتر ئی لەسەر تەکنیکەکە زۆر جای زۆر جایش لە هەندێ شوێنە لە هەندێ چیرۆکە لە هەندێ بابەتە بڵین بەرچاومانەکەوێ ئەبینی تەکنیک مافی ئەوانی کێخوا مافی هەرەموو ڕێگەزەکانی کێخوا ئەمەنە گرنگی بە تەکنیک دراوە هەستەکەی زمان پەراوێزخراوە هەستەکەی یانی زمان لە دڵنیاییەوە یعنی زمان و شێ یعنی ئەوەی کە تۆ خوێنە ڕاکشی بەس جوانیەکی تایبەتە یا بە چیرۆکەکە یان بە دەقەکە تەکنیک بەڵام ئەمەش ناگاتەوەی کە وەکو جەنابە دەڵێ مافی تەواوی ڕێگەزەکانی تری نێو ئەو دەقە بخوات تەکنیک پێویستە تەکنیکی نوێ یعنی تۆ هەر لەسەر تەکنیک کۆنەکان ئیش نەکەی تەکنیکێکی تازە ئیشتیا بکەی بۆ خۆت بەس ئەم تەکنیکە کار نەکاتە سەر ئەوەی تۆ لە مافی ڕێگەزەکانی کە بخۆی تۆ پێویستە هەموو ڕێگەزەکانی کە بە یەکسانی ئیشی تیا بکرێت زۆر باشە کاک پشتیوان ئێوە بوون کە کەرەستەی بێجانتان هێنایە ناو چیرۆکی کوردی و نمونەشمان زۆرە چیرۆکی زمانی دیواری ئارامی شێخ وەسانی جەلادێکی قوربانی بۆ نمونە فلان و فیسار چیرۆکی تر حەز ئەکەم دیدی ئێوە بزانم لەمەڕ ئەو کەرەستە بێگیانانەی کە ئێستا ئێوە زۆر جار ئێوە هەر ڕۆحشتان بەبەرا کردووە بە کەرەستە بێگیانەکان زۆر جار کردوویشتانە بە کارەکتەری سەرەکی یان کەسێتی سەرەکی نێو چیرۆک پێم خۆشە بزانم ئەم شێوازەتان چۆن هێنا چۆن کردان بە چ پێوەر و پێودانگەیەک بەڵێ زیاتر پەیوەندی بە باگراوندی معریفیەوە هەیە باگراوندی معرفی چیرۆنووس گەر باگراوندێکی باشی هەبێ ئەتوانی ئەو پەرداقە بێنێتە قسە یعنی هەر هەموو ئامانجەکە گێڕانەوەیە و لە ئامانجی گێڕانەوەش گەیاندنی ئەو شتەیە تۆ ئەتەوێ بیگەنی ئەو پەیامەیە ئیتر شتێکە پێ تۆ پەیامێکی پێ ئەتەوێت لە ڕێگەی ئەو گێڕانەوە شتێ بگێنی خۆی ئەوەیە یعنی ئیتر ئەو چیرۆنووسە باگراوندێکی معرفی باشی هەیە ئەتوانێت ئەو پەرداخەت بێنێتە قسە ئەتوانێت گفتوگوی لەگەڵ دروستەکە ئەتوانێت بە درێژایی و چیرۆکە بڵین لەگەڵ دیوارە قسەیەکە لەگەڵ ماڵا قسەیەکە لەگەڵ خانوویەکە قسەیەکە بەڵام گرنگی ئەمەش ئالەوایە کە چۆن قەناعەت ئەەکەی بە خوێنەر چۆن قەناعەت ئەەکەی بە خوێنەر خۆی پرسیارەکە گرنگە زۆر گرنگە تۆ یعنی تۆکە لەگەڵ دیوارێکە قسەیەکەی ئایا خوێنەر چۆن ڕاگری چۆن ڕایەگری کارکتەیە چۆن بەر ئەم شۆکە ئەکەوێت چۆن ئەیوەسێنی لەگەڵ خۆتا ئەیوەسێنی لەگەڵ ئەوەیە کە ئەو نووسەرە لەگەڵ ئەو دیوارەیە قسەکە چۆن ئەو خوێنەرەش وە خۆت ڕاگری لەگەڵ ئەو دیوارەیە ئەمە گرنگە ئەمە گرنگ نییە یعنی من بێم ئەو پەرداخیان مەقسە من ئاساییە بۆ خۆمی چیرۆنووس تێگەم چۆن یەن مەقسە و چۆن قسەی لەگەڵ حکایەتەکەی پێگەرمەوە گێڕانەوەکە ئەساس گێڕانەوەەکەیە لەگەڵ ئەوەشا چۆن پەیامەکە ئەگەێنم چۆن ئەو پەیامەی من پێمە لەگەڵ ئەو دیوارەیە ئەیگەێنم ئایا چۆن خوێنەری شتێگە لەو پەیامەی من کە لەگەڵ دیوارەکە ئەیگەڕێن ئەیگەێنم ئەمە تەکنیکێکی تازەیە تەکنیک تازەیە پێشێ مەشتیوان نەبووە ڕاستە منیش بۆیە کردم پرسیارێک لەبەرەوەی لە چیرۆکی پێش ئێوەیە شتیوان نەبووە بەڵام ئەوە ئێوە کە هێناوتانە ببوورە شتێکی نوێ بووە بە نسبەت ئێمە و وەکو خوێنەرانی چیرۆکی کورد بەڵام پرسیارێکی کە هەر لەناو ئەم پرسیارەیە کە لێم کردیت ئایا قۆنە پێویستی قۆناغەکە وا ناخوازە کە ئێوە ئەم کەرەستە بێگیانانەشتان هێناوەتە ناوەوە بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە یعنی گۆڕانی تەکنیکە گۆڕانی تەکنیکە گۆڕانی گێڕانەوەیە یعنی پێویست نییە من هەر لەسەر چوارچێوەکەی پێشویشکەم هەر لەسەر بڵێن ئەو چوارچێوە تەسکەی کە بڵێن لە ئەکادمیەکان دایانناوە کە چیرۆک پێویستە ئەوە بێت یعنی بەگراوندی معریفی من چیرۆنووس و ئەخوازێ کە من شتێ بێن مە ناوەوە تازە بێ بۆ نمونە لە کیلە و دیمنەیە بڵێن هەموو حیوارەکان دەبا بڵێ لەسەر زاری ئاژەڵانەوە ئاژەڵانەوەی و چەندین چیرۆکی ئاژەڵانی ئاژەڵانیش بە تاکید هەموو حیوارەکان هەموو گێڕانەوەکان هەموو چیرۆکە لەسەر زاری ئاژەڵانەوەیە یعنی ئەمە بۆ پێشوو ئەکرا بۆ پێشوو جوان بوو بۆ نمونە پێچێ پەیوەندی بە سانسۆرەوە هەبێ پێچێ پەیوەندی بە کۆمەڵێ سەڵات و هەبێ کە نەیانتوانی و ڕاستەخۆ بڵێن حیوار و شتەکان لە زاری ئینسانەوە بگێڕنەوە هاتوون ئەم تەکنیکیان بەکایەناوە واتە ئەو چیرۆکەت ئاژەڵە ئینسان نییە واتە چیرۆکە گیاندارە ئینسان نییە بەڵام ئەکرێ ئەم سەردەمە وا بخوازێ وا بخوازێ من لەگەڵ ئەو مێزەیە گفتوگۆ بکەم و خوێنەری تێبگەێنم کە بەڵێ ئەو مێزە جۆم پێویستی قۆناغەکەی پێویستیە پێویستیە بەدەڵنیاییەوە زۆر باشە هەڵبەت ئێوەی چیرۆ موسانی نوێژ بێگرفتنین لە مەسەلە چیرۆکی کوردیە
من لێرە و لەوێ یان کەم تا زۆر کە چیرۆک بەرچیرۆکیەوە کەوتوم یان چیرۆکیەوەم خوێندووەتەوە ئەم قسەیشم بۆ ژانەری شعریش ینی دەقیق دروستە بە نسبەت خۆمەوە وەکو خوێنەرێک و دوجاریش وەکو پێشکەشکارێک کە پرسیارەکە ڕاستەیەوە ئەکەم چیرۆکی ئەمنەوە نوێیە لە بابەتە بابەت دووبارە بوونەوەی پێوە دیارە ئایا هۆکاری ئەم دووبارە بوونەوە چییە؟ زیاتر ئەگەڕێتەوە بۆ ژینگە داخراوەکەمان ینی بتەوێت نەتەوێت بڵێن چیرۆنووسی باشوور لە ژینگێکی داخراوی سێشاریایە ئەم ژینگە داخراوە وای کردووە کە بۆ نمونە ئێمە کێشەکانمان چوون یەکە گرفتەکانمان چوون یەکە مەعانەتەکانمان چوون یەکە بۆ نمونە بینینەکانمان وەکو یەک وایە ئەوەی من ئەیبینم ئەوی شەیبینێ ئەوەی تۆ ئەیبینی منیش ئەیبینم ئەو حیکایەتانەی کە لە چوارچێو لە چواردۆرمانە هەیە هەموومان ئەو حیکایەتانە ئەبینین کێشە کۆمەڵایەتیەکانە بۆ نمونە بە زەمە ناتوانرێت تەجاوزی پێ بکرێن کێشە سیاسیەکانە من وە خۆم تەقریبەن لە هەندێک چیرۆکە هەوڵم بۆ یاو لە هەندێک ڕۆ کردوومە بەس بس بعام بعام يا مكسوان نسا قشتي يا كاك بشتي يعني. بعام كيشا كاوية يما لجنجيكي داخلا وينو درناتين بونمونا يما قشت مان كما أفر مان كما درشو مان لم شوارشي وداخلا بس چيروكي كردش ماني چيروكي نوية عفوم كا نزايني زمان ماني كومالا قرفت مان هي كواي كردو چيروكان مان تقريبا لبابتا دوبارة بنوا بەڵام چیرۆکی کوردیشمان هەیە سێرەکەین تەجاوزی تەنانە سنووری جگرافی شکردووە بێ ئەوەی ئەو مۆقعی کە بۆ نمونە چیرۆکەکەی لەسەر بنیادنراوە بینی بێتی چیرۆک نووسەکە نەیشی بینیوە بەڵام سێرەکەی کاتێک بە دواداچوونی بووکەن سەیرەکەن هەمان ئەو شوێنە هەمان ئەوەیە کە لە چیرۆکەکەی باس کراوە دان چیرۆک نووسیش تەنانەت کەسێکیش نەبوو بۆی بگێڕێتەوە ئەمە زادەی خەیاڵە تەجاوزی سنووری جگرافیا بەتۆکە بەڵام چی بکرێ بۆەوەی ئەم بێ بابەتیە یان ئەم دووبارە بوونەوەی لە بابەتەیە تەجاوزی پێ بکرێ ینی بۆ نمونە وتمان تەکنیکێکی جوان هێرا کە ڕستەی بێگیان ڕۆحی بەبەراکرا بەڵام ئەشکرێ بابەتەکان ئەوەندە دووبارە نەبن هەتا وەکو بتوانین بڵێین وچانە یان بازێک بەسەر چیرۆکی کوردیە دراوە بڵێ چیرۆک خۆی خەیاڵە عیشەکە ینی لە خەیاڵە عیشەکە پەیوەندی بە چوارچێوەکانیشەوە نییە پەیوەندی بە سنووری جوگرافیەوە نییە پەیوەندی بە ژینگەکەشەوە نییە بەڵام کێشەکەوەی لائیرادی دێتەوە ناوت تۆ کە لە چیرۆکێکا عیشەکەی ئیلا چیرۆکێکی کۆڵانەکەدان دێتەوە ناوت چیرۆکی شارەکە دێتەوە ناوت چیرۆکێکی چوارچێوە سیاسیەکە چوارچێوە ئابوریەکە کێشە کۆمەڵایەتیەکان دێتەوە ناوت هەرچۆن ئیش بکەی تەقریبەن دەربازن نابێت لەو چوارچێوەیە بەڵام لێرە و لەوێش هەیە لێرە و لەوێش چیرۆکمان زۆرە کە تێپەڕاندووە کە سنووری جوگرافی تێپەڕاندووە سنووری سیاسی تێپەڕاندووە هەموو سنوورەکانی تێپەڕاندووە بەس بۆ لۆکاڵیە چیرۆکی ئێوە لۆکاڵیە یعنی مەبەسم ئەم نەمە نوێیە مەبەسم خودی جەنابتان یان بەڕێستان نییە بۆ چیرۆکی کوردی لە شوێنە لۆکاڵیە هۆکاری ئەم لۆکاڵی بوونەی شوێن چییە؟ هەر ئەوەیە بەڵام ئەکرێ یعنی ئەکرێ ئەسڵان لە چیرۆکا شوێن نەبێت ینی من خۆم وەکو خۆم چۆن یعنی مەبەست چییە شوێن نەبێت لە چیرۆکە یعنی شوێن یەکێ لە ڕێگەزەکانی چیرۆکە کات شوێنێکە لە ڕێگەزی چیرۆکە بەڵام ئەشکرێ هەر ئەسڵان بڵێن شوێنی تیا نەبێت ئەو چیرۆکەی من ئەیگەڕمەوە ئەکرێ شوێنەکە دیاری نەبێت یعنی دیاری نەبێت بەس ئەبێ شوێن هەر هەبێ شوێن ئاسایی هەبێ بەڵام ئەشکرێ یعنی ئاماژەی پێ نەدرێ شوێن کوێیە شارە گوندە وڵاتە جوگرافیە دەریایە زەریایە ئەکرێ کارێتەرێ من ئیشی لەسەرەکەم ئەکرێ بە هیچ شێوێ بە هیچ شێوێ ئاماژە بە شوێنەکەی نەکەم ئەکرێ بە هیچ شێوێ هینی نەکەم بڵێن ئاشکای نەکەم ئەو لە کوێ ئاژی لە چی ژینگێک ئاژی ئەکرێ شوێنەکە هەروکو شوێنێکی ئاسایی دانیشتن بێ ئەم شوێنە شارە کوردستانە ومێدت هەیە کە هەرچۆ هەیە ومێدت هەیە کە لە ساڵانی ئایندە یا شوێن تەجاوزی پێ بکرێت لە چیرۆکی کوردیە وەک چیرۆک نووسێکی نیوە پرسیارەکەم بە دڵنیاییەوە ئەکرێ یعنی دەتوانن ئەو بەرپرسیارێتە بخەنە سەرشانی خۆتان و هەڵگری ئەو بەرپرسیارێتە بن زۆر ئاسانە بەڵام کێشەکە ئەوەیە چیرۆک نووس دانانیشێ ئیش لەسەر یەک بابەتکە بۆ نمونە بێت چیرۆکێ بنووسێ لەسەر ئەوەی کە تەجاوزی شوێن بکا وەک پێشتر وتم یعنی ئێمە ئیش لەسەر پەیامەکەین پەیامێ ئەگەێنین بۆ نمونە تۆ بڵێن چیرۆکی ئەگێڕیتەوە چیرۆکی ئەگێڕیتەوە لەم چیرۆکەیە من دانانیشم بێم بڵێن
خال بخالي اشتياب كم يبون نبلم لم خالي انا من ابي امشي روك تجاوزي شو كم تجاوزي كات كم تجاوزي سنو جغرافي كم بلام او تشيروك شي بخوازي من تي اي كم تي اي كم يعني من تشيروك ما هي اي يا كاركتر بس واي قتالك هو بس واي قتالك هو ام سيدنا ابو سيد الدنيا اروى يعني اما يتر تجاوزي كردوت تجاوزي كردو بلا من نهاتهم اجى ست تجاوز كم بلا بلا او كاركتر او خواست او كار او تشيروك او بيويز بس جاجر ابو يا من خيونر جرنغا وتجاوز اي ما بيبزاني ك تشيروكي كردي يعني اول ده برو بيشو شو كتجاوزي تنانا سنو جغرافي شي كردوا هنن هنن اكسو جغرافي اسيا تواني بلا بلا او تشيروكي من او تشيروك تجاوزي سنو جغرافي قرقان شي كردوا يعني قرقان بلا من هرگز بي بيرم لو نكردو تو ام تشيروك تجاوزي وكا زور باشا بلا من 2000 او بو رخنا غير بو او اخوانته و تيغال لو ام تشيروك لكو بو شروط زور باشا كاك شيوان دبل تشيروك تشيروك لناو تشيروك ده تا چن جی بو تولد ناو چیروکی امنوانیه. بله. تو اینی ایا بوق پیویز برجسته کرده و یا خود نخیری مهم نبود با ام چیروکی امنوایه. برچام کوتوله ولی هندی چیروکا برچام کوتو بلام وکو اوی که بیا بدیارده لذور چیروکا هبیش تیوان برچانه کوتو که زور بیه بلام لیر ولی هندی چیروکه یا نگ دبل چیروک نگ دبل چیروک لذ چیروکه که دهان چیروکی که هی دهان جرانوه هی که همی دبل ایتلا او به معنا عامه کی کورتیلا چیروکا کورتیلا چو چندین چیروکی له کوتو بلام چیشکه ال معنی او یتو بلین اتی رئیسی چیروکات خاتی رئیسی تو اتی چی بجریتو چی اجریتو تو اتی چی بمن بدی يعني تو غير چندین چیروک مو بجریتو لکوتا یمن تی نغم تو ویسوت چی بلی اما چیروک نیه چیروک چندین رگای بچوکیه چندین رگای بچوکیه بلام شار رگای کی هه بلین لم سر بو سر اتوی شته بمن بلیت لو رگانه چی کر رو دا چی چیروکی که هه چن چیروکی اجری تو بلام پیوسکه همو چیروکان له خدمت او چیروک رئیسی اب راست هتا چن لگل ورگرانی چیروکی بیانی بو سر زمانی کردی یعنی اوروپی بو سر زمانی کردی با ام تا چند نقل ورگرانی چی رو کن آیا معنای دق لنا و با لنا و نا با هندی اگه هیاله اما نیشه سبون بدو باشو هندی اگه هیاله معنای دق تیگه یا هندی اگه نخیر معنای دق تیگ نایا باشتر و یه مشارزا بین لچی رو کی بون منو ولاتی که وکر روسیا بله چی رو مادم جرانوی مادم جرانوی وکو شعر نیه شعر کوده شعر یک دنیا کودی تیا اگر ترجمه یکی کوده کانه فوتی کوده کانه ناو چیه کوده کانه وک پیویز دانن ریت ولشونی خویا بلام چی رو جرانوی جوره کل حکایت بلام اگر ورجر اگر ورجر بلین شارزای چی رو بیاد بون ورجر هر ورجر که اسعی نبی لهمو بابته ورجره بون من شارزایی کی باشی هبیل رخنه شارزایی کی باشی هبیل جرانه ولا چیرو گلو رومان لوشتانه هی به بون چیرو نوسی باشمان هی بلین بلین ترجمه کاری باشمان هی که وک بون من یک کس باس کم آذربایجانی که اتوانم بلم شارزای کی باشه چن کسی کش من هی اتوان چیرو کی باشن ترجمه کرد بلا مگر بلین کسی که ترجمه چیرو که شارزای کی باشی ل چیرو کنن نبی نتوانی یعنی اتوان بلم هر پیامی چیرو که شیوه نتوان بلم بلین تکنیکی شیرو چیروکا چون ایگینی چون او نوسره چون داینا و اگر بتوانی اگر شارزایی باشه لچیروکا بی و خوی ایگینی بلا مگر شارزایی باشه لچیروکا نیه پیم وای هر ترجمه نفسی باشه زور باشه کاتی برنامه کم برای طوابونه چه دو پرسیارش ما همه زور با پرتیش به والام بیت و سپاس دکم چکا گرنگن سادهی ببورا سادهی زمان لچیروکی امنو نویه یا با چی گرنو و کاری چیه زمان زور ساده جریوای بر پلوت ناکوی یعنی بر گری یک ناکوی لغز کیتی نی چیرو کی امرو هوکاری ما هنچ زور جا زور جا لوازی او چیرو نوسه یعنی بلین اگر ساده به چیرو ساده به بلام ل ساده که ش شعریت هبی ل ساده که ر ر اگر زخانی جرانو هبی هر مر زخانی چیرو هبی هر همشتغانی بکای نابی اگر کمی ساده به چشن نی بلان ابی چیرونوز دو ایشی گورب کال چیرو کا دو ایشی باش کال چیرو کا یکی ل ایشکان ابی کار کا بو اکادمی استکان بو وانی که لبواری اکادمی و ادب
ایشکن ما مسای جامعه ما مسای زمان کلی خاله رو رخ نگرو هموش تا خانه بیه ایشه کیواب که همیان جوان لیتی بگن و ستایشی بگن و دقیقی پیرفیکت بی با اوان لدو همیشه بیه ایشه بکا با خلقی عوامی اسایی با خلقی عوامی یعنی امنا قول بیه امنا قول بیه او چی رو که خلقی اکادیمی جوان لیتی بگن و ستایشی بگن امناش جور سادهی پیو دیار بیه که خلقی اسایی لب سجاده اخوان دیو شتیتی بگن یک پرسیار اگر بتوانی زور با کرتی والا من بیتو اون پرسیاری کوتاهیه چیروکی ایو وات امن و نیوی توانیه تی ناوروکی چیروکی قناغی هفته وشتا کانتی بپرنه وک پیویز توانیه تی زور با کردی والا من پرسیار تو زی خورسا وکو اوی بلیم بلیم نخیر اتوان بلیم تینا پران و تینا پران نکشی کمی کی پیوندی با خومن و هی کمی کی پیوندی با ورگر با لیکوالر با او هی که تسلیم نکریه ولی دست او دست من نیه زور باشه که پشتی وان خوشحال کردیم که میوانی ام جاری پروگرامی واری سلیمانی بود سپاس بو بلان دانوی پرسیار کن زور سپاس بو سپاس بلا بین رانی برس بم شویه هاتی نکوتایی ام پروگرامو تا پروگرام اکتر بخواتان اسپرم خواتان لگل